خۆشەویستان دووبارە سڵاو لە تەوەری یەکەمی بەند باش کوردستان لەگەڵتانە بین. ئەو تەوەرەی کە لە ئێستادا گفتوگۆی لەبارەوە دەکەین ئەویش هەڵبژاردنی ناوە، کاریگەری ناو لەسەر کەسایەتی و داهاتووی کەسەکان چییە؟ قسێکی باو هەیە دەوترێت هەر کەسە ئەو ناوەی کە هەڵی دەگرێت داهاتووشی وابەستەیە پێوەی، هەر کەسە هەڵگری ناوی خۆ و نازناوی خۆیەتی. ئێمە دەپرسین کورتکردنەوەی ناوەکان، هەڵبژاردنی ناوە بیانیەکان چ کاریگەریەک لەسەر هەم ناوەکانی نێو کوردستان و ناو کوردیەکان دەکات، چ کاریگەریەک لەسەر کەسایەتی کەسەکان و منداڵەکان دەکات، ئەجری دایکا یاخود ئەرکی دایکان و باوکان چی دەبێت لە هەڵبژاردنی یاوێکی گونجاو بۆ منداڵەکانیان. دیارە من پرسیاری زیاتر دەکەم، گفتوگۆکان دەست پێ دەکەم لەگەڵ سعد ساسان، توێژەری کۆمەڵایەتی کە ڕاستەوخۆ لە هەولێرەوە میوانی ئەم تەوەری بەیانیت باش کوردستانە. کاک ساسان بەیانیت باش، سپاس بۆ ئامادەبوونت. دەمەوێت ڕاستەوخۆ بچمە ناو بابەتەکە و ئەو پرسیارە بکەم کە کاریگەری ناو لەسەر کەسایەتی چییە؟ سپاس خاتوون، سەرەتا دەستخۆشتان لێ دەکەم و بەیانی ئێوەش باش. ڕاستکردنەوەکەی ناوەکە سعد بەرزنجی ببوورە بەس. ناو بریتی نیە لەو چەند پیتەی کەوا تاکی پێ ناو دەندرێ. ناو زۆر لەوەی گەورەترە، ناو مۆری مرۆڤە. ناو ناسنامەیتی لەو کاتەی کەوا لەدایک دەبێت تا ئەو کاتەی کەوا دەمری لەگەڵیتی. کاریگەری ناو لەسەر تاک دەکرێت لە دوو لاوە باسی کەین، لە ڕووی کۆمەڵایەتیەوە و لە ڕووی دەروونیەوە. لە ڕووی کۆمەڵایەتیەوە ناو ئەو شتەیەکەوە تاکی پێ دەناسرێتەوە و دەتوانین ناوەکان دابەشکەینە سەر دوو بەش، ناوە نێگەتیڤەکان و ناوە پۆزەتیڤەکان. و لە ڕووی دەروونیشەوە دەکرێ تاکی پێ بناسینەوە، تاکی هەڵگری ناوە نێگەتیڤەکان هەمیشە تووشی کۆمەڵێک کێشەی دەروونی دەبیتن، بە تایبەت لە تەمەنی منداڵیدا. باش ئەو گرفتە دەروونیانە چییە کە ڕووبەڕووی تاکەکان بە تایبەتی منداڵانە بێتەوە؟ بۆ نمونە چیان لێت، کاریگەریەکەی چێ بێت لەسەریان؟ با بڵێن تاک بە شێوەیەکی گشتی، بەڵام تەمەنی منداڵی بە تایبەتی ڕووبەڕووی چەند گرفتێکی دەروونی دەبیتەوە ئەگەر هاتوو هەڵگری ناوەکی نەشاز بوو، هەڵگری ناوەکی با بڵێین نامۆ بوو، هەڵگری ناوەکی نێگەتیڤ بوو لە ناو کۆمەڵگا. لەبەر ئەوەی منداڵ زیاتر حسی زیاترە، با بڵێین هەستەکانی هەستەوەرەکانی بەهێزترە، لەوانەیە لە ناو هاوڕێیەکانی ببتە هۆی گاڵتەجاڕی، لەوانەیە هاوڕێیەکانی بە شێوەیەک لە شێوەکان ناوی ببەن ئازاری دەروونی پێ بگەیەنن. لە ئەنجامدا ئەو ناوە دەبتە هۆی ئەوەی ئەو منداڵە تووشی کۆمەڵێک نەخۆشی دەروونی ببی، لەوانە تووشی با بڵێین عوزلە دابڕان ببیتن لە هاوڕێکانی، لەوانەیە ئەو منداڵە تووشی خەمۆکی ببیتن، خەم دەخواتن کاتێکەوە بە ناوە گاسی دەکەن، حەزی لەو ناوەی نییە، ناوەکە با بڵێین سەردەمیانە نییە، چونکە ناو چەند سیفەتێکی دەبی هەبیتن، لە باسی دەکەین ئەگەر مەجال بوو. لەوانە پێویستە ناو سەردەمیانە بیتن، لەوانە پێویستە ناو دەربڕینی ئاسان بیتن، لەوانە پێویستە ناو واتایەکەی جوان بیتن، یعنی هەموو ئەوانە توێژینەوەی لەسەرە، چەندین توێژینەوە کرایە کەوا ئەو کەسانەی هەڵگری ناوەکی شازن، ناوەکی ناخۆشن، ناوەکی واتای ناخۆشن، واتای خراپن، تووشی چەندین نەخۆشی دەروونی دەبن، لە نزیکترینیان خەمۆکی و دوورەپەرێزییە. باش زۆر جار باس لەوە دەکرێت کە ناوێک کورت دەکرێتەوە، ئەمە زۆر کاریگەری لەسەر ئەوە دروست دەکات کە ئەو کەسە یاخود ئەو منداڵە پێی ناخۆش بێت لە ڕووی دەروونی و کورتکردنەوەی ناوەکان چ کاریگەریەک دروست دەکات لەسەر کەسایەتی و لەسەر دەروونی تاکەکان. بەڵێ ئەو کەسەی کەوا دایک یان باوک یان هەر کەسێکی کەکەوە بەخێوکەری ئەو منداڵەیە، کاتێکەوە ناوەک لە بۆ ئەو منداڵی تەرخان دەکاتن، ناوەک لە بۆ ئەو منداڵی دیاری دەکاتن، دەبی بیر لەوەی بکاتەوە ناوەکە زۆر درێژ نەبیتن. ئەگەر هاتوو ناوەکە زۆر درێژ بوو، بێگومان کاریگەری دەبیتن لەسەر ئەوەی کە ناوەکە دەکرێت کورت بکرێتەوە. کە کورت دەکرێتەوە دوو جۆر کورتکردنەوەمان هەیە، کورتکردنەوەمان هەیە بە گاڵتەجاڕی، کورتکردنەوەمان هەیە بە خۆشەویستی. یەعنی چەندین ناوی کوردیشمان هەیە کەوا کورت دەکرێتەوە بە شێوەیەکی گاڵتەجاڕی، با بڵێین بۆ نمونە ئیسماعیلە پێی دەرێن سمە لەو فەڕەزنە، بەڵام. ئەگەر ناوی توانا بوو پێیان گۆ توتو با بڵێن یان ناوەکی لەو بابەتەی کەوا لە بۆ خۆشەویستی کورت کراوە. هەردوو کورتکردنەوە هەیە، مەرج نییە هەموو جارێک کورتکردنەوەکان لە بۆ سووکایەتی پێکردن بیتن، بەڵام نابی بە شێوەیەکی گشتی باش نییە ناوی منداڵ ئەوەندە درێژ بی، ناوی تاک ئەوەندە درێژ بی توانای کورتکردنەوەی هەبیتن. هەتاوەکو بکرێتن ناو کورت نەکرێتەوە باشترە دایکان و باوکان ناوەکی لەو شێوەیە هەڵبژێرن کەوا یەک بڕگە بی سەرەتا، چونکە ناوی دوو بڕگەشمان هەیە هەیە دوو ناوی دوو بڕگەی هەیە بەڵام یەک بڕگە بیتن و ئەگەر بکرێ ناوەکان توانای کورتکردنەوەی نەبیتن. باش دەمەوێت لەسەر ئەو ناوانە زانیاری یاخود گفتوگۆ بکەین کە لێستادا زۆر ناو دەنرێت منداڵان کە ناوێکی بیانین یاخود ئەو ناوانن کە لە کولتوری کوردیانە بوون ئەم ناوانە چ کاریگەریەک لە ڕووی کولتوریەوە دەکاتە سەر هەم زمانی کوردی هەم ئەوەی کە کاڵ بێتەوە ناوە کوردیەکان کاڵبوونەوەی ناوە کوردیەکانیش خۆی لە خۆیان چ کاریگەریەک دروست دەکات؟ بەڵێ هەر کۆمەڵگەیەک کۆمەڵێک وشەی هەیە کەوا پێی دەگوترێ ناو، ئەو کۆمەڵگە وشەیە وەکو ناو ئیختیار دەکرێت لە بۆ تاکانی ئەو کۆمەڵگەیەی. ناو ناسنامەی کۆمەڵگەشە جگە لەوەی ناسنامەی تاکە. کە ئەمە جێمان لە ناوەکی دەبیتن مێژوویی کەسایەتێکی مێژوویی لە ڕێی ناوەکەیەوە دەزانین ئەو کەسە کورد بووە یان کورد نەبووە. و لە ڕێی مێژوویەوە دەزانین لە ڕێی ناوەکەیەوە دەزانین ئەو کەسە عەڕەب بووە یان فارس بووە یان تورک بووە. هەر ناوەک هەر کۆمەڵگایەک کۆمەڵێک ناوی تایبەت بە خۆی هەیە. تێکەڵ وەرگرتنی ناوی کۆمەڵگەکانی دیکە و تێکەرکردنی بە کۆمەڵگەکەی خۆت شتێکی باش نییە. دەکرێ ئەتوو ئیبداع لە ناوی بکەی، با بڵێین داهێنان بکەی لە ناو لە ناو کۆمەڵگەی خۆت. هەر بۆ نموونە توێژینەوە کرا لە ئەمریکا 5000 کەسیان وەرگرت 2500یان ناوی ڕەشپێستەکان بوون 2500یان ناوی سپی پێستەکان بوون 5000 CV یان ئامادە کرد دابەشی سەر کۆمپانیاکانیان کرد بەبێ ئەوەی کۆمپانیاکان بزانن کەوا ئەو ناوانە لەبەر چییە لە دەرەنجامدا تەمشایان کرد لە هەر دە کەس یەک کەس لە سپی پێستەکان پەیوەندی پێوە کراوە لە بۆ ئەوەی بچین لۆ کارکردن وەربگیرن بەڵام لە بەرامبەردا ڕەش پێستەکان لە هەر 15 بۆ 20 کەس یەک کەس پەیوەندی پێوە کراوە یەعنی ناو تایبەتە بە کۆمەڵگا، جاری وایە ناو تایبەتە بە ناوچەیەکی دیاریکراویش. بۆیە ئەوەی ئەوڕۆ کۆمەڵگای کوردی تێیدا دەژیتن، بەڕاستی دەکڵێ بڵێین ئەزمەکە، ئەزمەی ناو. لەوانەیە کاریگەری ئایین تۆزەک لەسەرمان هەبووە، وەکوو هێنانی ناوی عەڕەبی و هەروەها ئێستاکە بەڵام کاریگەری ڕۆژئاوامان لەسەرە، چەندین ناوی ڕۆژئاوا هاتیە بەبێ ئەوەی خواستمان هەبی یان بەبێ ئەوەی مانایەکی جوانی هەبی یە بەبێ ئەوەی لە ناو کۆمەڵگای مە ڕەگەکی هەبی ئەو ناوە یان کەسێکی کە بەو ناوەی نرابی بە بیانووی ئەوەی پێویستە ناوەکان سەردەمیانە بن ناویش خەریکە بوویتە جیهانگیری ناوەکانیشمان لە دەرەوە لە بۆ دێ و ناوە کوردی ڕەسەنەکان خەریکە نامێنێ. باشە پێت وایە ناوە ئەو ناوە بیانیانەیە کە کاریگەری کردو لەسەرەوەی کە ناوە کوردیەکان نمێنێ یاخود کەم تا زۆرێک ناوە کوردیەکانیش لێستا هەر لە منداڵەکان دەنرێت هەر گرنگی پێدرێ. ناوە ناوە بیانیەکان کاریگەری هەیە با بڵێین ناوە غەیرە کوردیەکان کە دەڵێن بیانی مەبەستمان هەمویانە هەمووی کاریگەری هەیە خۆ دەکرێت هەمان مانا وەرگێڕی هەمان وشە ئەگەر وشەکەت پێ جوانە وەری بگێڕی یعنی با بڵێن لە بۆ زمانی کوردی ئەگەر بەدیع کردمانە داهێن خۆ هەمان واتای هەیە زۆر جوانتریشە بە کوردی بۆ نمونە باس دەکەم ناکرێ ئەمن بڵێم منداڵەکەت ناوی چیە بڵێم ئەوە ناوی شاخەکیە لە ئەسکەندەنافیای ئەخر ئەوە زۆر دوورە خۆ ئەمە کۆسرەتمان هەیە و با بڵێین زاگرۆسمان هەیە و فڵانمان هەیە و چەندین سەفینمان هەیە و چەندین شاخی جوانمان هەیە ئەوڕۆکە کە خەریکە ناوی کوردی نامێنێ خەریکە یعنی معالیمەکانی کوردی نامێنێ نابتە ناو لەبەر ئەوەیە خەڵک دەیوێ شتێکی غەریب بکە کۆمەڵگا دەیوێ داک و باوک دەیوێ ناوەکی لە منداڵەکەی نییە کەوا تاک بیتن لە کاتێکدا لە ناو مانا ئەساسترە چونکە توێژینەوەک کرا لە زانکۆی هارفارد 300 قوتابیان هەڵبژارد ئەو 300 قوتابیە ناوەکانیان ئەوانەی کەوا هەڵگری ناوی negative بوون هەمیشە شکستیان دەهینا تەنانەت لە ماددەکانیان تەنانەت لە دەرس خویندنەکانیان تەنانەت لە با بڵێین وەرگرتنی پۆستەکانیش ئەوانەی کەوا هەڵگری ناوی positive بوون هەمیشە ئاسانتر و باشتر دەچوونە پێش زۆر جیایە کەسێک ناوی خەمناک و داماو و هەژار و با بڵێین ئاوارە بیتن لەگەڵ کەسێک ناوی بەهێز و ئازا و سەرکەوت و ئەو ناوانە بیتن. باشە. ناوە کوردییەکان پێویستە دووبارە دابڕێژرێنەوە لە فۆرمێکی نوێ. و پسپۆڕانی زمانەوانی هەوڵ بدەن ناوی نوێ بخەنە ناو ئەلبوومی کوردەوە. باشە دەمەوێت لەسەر ئەو بابەتەی کە وتت کۆمەڵێک ناو هەیە کاریگەری هەیە لەسەر داهاتوو ئەمەوێ بزانم پێتان وایە یاخود لە ڕووی زانستی کۆمەڵایەتی و پێتان وایە کە ناو کاریگەری لەسەر تەنانەت کار و پیشەی داهاتووی کەسەکان دەبێت ئەو ناوە هۆکارێکە بێ بۆی کەسێک کاری ئاسانتر بێت لەگەڵ ئەوەیان لە کاتی تەقدیمکردن و پێشکەشکردنی سیڤی و کارێکدا ئەگەر کە ناوەکەی گونجاو بێ لەگەڵ خۆیان مەجالی بچوونە پێشەوە وەرگرتنی زیاتر بێت لەگەڵ ئەوەی کە ئەو کەسانە بتوانن ببن بە بەڕێوبەرێک یا پۆستێکی ئیداری وەربگرن کاریگەری ناوەکە بێ لەسەریان. بەڵێ بێگومان کاریگەریی زۆر زۆری هەیە ناو بە بە توێژینەوە باسکەین چونکە ئەمە توێژەری کۆمەڵایەتینەوە ئیشەکانیشمان زۆر بێ بە توێژینەوەیە لە سوید توێژینەوە کرا ئەو پەنابەرانەی کەوا ناوی خۆیان دەگۆڕن لە ناوە ئاسیایەکانیان لە بۆ ناوی ئەوروپی لە ناوە ڕۆژ ئاسیایەکان دەکەنە ناوی ئەوروپی و ئەمریکی با بڵێین دەرفەتی بەدەستخستنی کاریان 25% زیاترە لەو ئاسیایانەی کەوا هێشتا ناوی خۆیان نەگۆڕیە یعنی لەوێ ئەگەر هاتوو ناوەکە کاریگەری وەکو بەڕێزت فەرمووت کاریگەری ڕاستەوخۆی هەیە لەسەر بەدەست کەوتنی کار کاریگەری ڕاستەوخۆی هەیە بە توێژینەوە یعنی بە نمونە سوید باز دەکەین کەوا ئەو کەسانی کەوا ناوەکانی خۆریان گۆڕیە کاریگەری ڕاستەوخۆی هەیە 125 هەلی دەستخستنی کاریان زیاتر لەبەر ئەوەی تەنیا ناوەکانیان ڕۆژئاواییە و وازیان لە ناوە ئاسیایەکانی خۆیان هینایە. ئەوەی ئەمریکاشم لە بۆ باس کردی کەوا لە 5000 کەس هەمیشە ئەو کەسانەی کەوا هەڵگری ناوی سپی پێستەکانن بە توێژینەوە سەلمێندراوە کەوا ئەگەری یاخود باڵێن دەرفەتی وەرگرتنی کاریان زیاتر بۆ لەو کەسانەی کەوا ناوی ڕەشپێستەکانیان لێیە. بێگومان ناو کاریگەری هەیە لەسەر داهاتووی تاک، ناو هەر ئەو چەند پیتە نیە وەکو باسمان کرد کەوا لێی دەندرێ، ناو بەرپرسیاریەتیە بەڕاستی، بەڕاستی ناو بەرپرسیاریەتیە، ناو بە باشی ڕێ خۆش دەکات لە بۆ داهاتووی مرۆڤ و بە خراپی مرۆڤ تووشی کێشەی کۆمەڵایەتی و دەروونی دەکاتن. کەواتە بەم هەموو گرنگیەی ناوە لەگەڵ ئەمەشدا کە زانیمان و جنابیش ڕوونێ کردەوە ئەرکی دایک و باوک چی دەبێت لە ناونانی منداڵەکانیان یاخود هەڵبژاردنی ناوێکی گونجاو بۆ منداڵەکانیان. دایک و باوک پێویستە سەرەتا ناوەکی هەڵبژێرن لە بۆ منداڵەکانیان سەرەتا پێویستە بزان ناو بەرپرسیارەتە پێش هەموو شتێک ناو بەرپرسیارەتیە ناو هەر ئەوە نییە کە من منداڵەکەم ناو لێ ناوە ناو پێویستە هەڵسەنگاندنی بۆ بکرێت بە ڕێکی ئینجا ناوی لێ بنێن ئەوە یەکەم شت دووەم شت ناوەکە پێویستە کورد بی کورد بڕ بی سێیەمیان ناوەکە لە ناوی ناو کۆمەڵگەکەی بی ناوەکی دەرەکی نەبیتن چارەمیان ناوەکە هەڵگری مانایەکی باش بی ناو نابێ هەڵگری مانایەکی خراپ بیتن پێنجەمیان ناوەکە دەربڕینی ئاسان بی ئاخر ناو هەیە خۆشە بەڵام دەربڕینی زۆر زۆر زەحمەتە نابی هەندێک پیت لە ناوەکەیدا هەبی کەوا لەو زمانەیدا نەبیتن و هەروەها لە هەمووی گرنگتر دایکان و باوکان لە کاتی ناونانی منداڵەکانیان ناوی منداڵەکانیان بە سیاسەتی سەردەم نەبەستنەوە. بەڕاستی ئەوە کێشەک بوو کەوا لە کۆمەڵگای کوردی هەبوو پێشتر و ئێستاش هەیە بەڵام کەمتر بووە، ناکرێت چونکە سەردەمی سیاسی دەگۆڕێتن. ئەمە بینیمان ئەوانەی کەوا ناوی سەرکردەکی عێراقیان لێ بوو با بڵێین پێش ساڵی 91 دوای ساڵی 91 لە کوردستان کێشەیان لۆ دروست بوو. ئەوانەی کەوا با بڵێین ناوی چەند سەرکردەیەکی سیاسیان لێ بوو لە دوای 2003 لە بەغدا کێشەیان لۆ دروست بوو. ناکرێ ئەتوو ناوی منداڵ بە سیاسەتەوە ببەستیەوە. دایکان و باوکان پێویستە لەسەریانە بەرپرسیارێتیە ناوێکی کورت، واتادار، سووک لەسەر زمان و ناوەکی ڕێک هەڵبژێرن لە بۆ منداڵەکانیان، چونکە ئەوە بەرپرسیارێتیە ئەو ناوە دەبتە مۆری ئەو کەسە. جاری وایە ناوەک دەبتە مۆری یەک بنەماڵە. یەعنی ئەگەر هاتوو ناوەکە سووک بوو ئەمە دەزانین ئێستا بنەماڵە هەیە بە ناوەکی ناخۆش دەناسرێنەوە، بنەماڵەش هەیە بە ناوەکی خۆش دەناسرێنەوە. چونکە ناو زۆر لەوەی گەورەترە وەکو باسمان کرد هەر چەند پیتێک بی و لەسەر لەسەر وەرەقەکی و دەنووسرێ و لە بەڕکتە ئەو ناوە دەمێنێتن بە خۆت دەمری ئینسان بە خۆی دنیای بەجی دێڵی بەڵام ناوەکەی دەمینێتن لەوە هەتا چەند جیلێکی جاری وا هەیە 100 ساڵ پاشە خۆت ناوەکەت دەمینێتن لۆیە پێویستە دایکان و باوکان زۆر زۆر بە وردی ناو لە منداڵەکانیان بنێن. باش زۆر لەو کەسانی کە ناوەکانی خۆیان بەدڵ نییە هەوڵێن کە گەورە ئەبن هەستەکەن ناوەکەیان بەدڵ نییە یان پێی نامورتاحن. ئاسوودە نین هەوڵ دەدەن ناوەکەیان بگۆڕن، بەڵام ڕەنگە لەم حاڵەتەیە بکەونە هەڵەیەکەوە، ئەویش ڕەنگە ناوێک هەڵبژێرن کە لەگەڵ تەمەنیان ناگونجاو نەبێت، یان ناوێک هەڵبژێرن کە بۆ جیلێک بێت کە تازە لەدایک دەبن و تا ئەوان گەورە دەبن ڕەنگە گونجاو بێت بۆ تەمەنی ئەوان. لەم حاڵەتەیە ئەمە چ کاریگەریەکی هەیە هەم لەسەر کەسەکە هەم لەسەر کەسایەتیەکە، ئەمەش نابێت بە دواجار یاخود لە خاڵێک لە خاڵەکانە ببێ بە لنگیەک ننگیەک بۆ کەسایەتی کەسەکە، بۆ کەسەکە خۆی پێی بڵێن ناوەکە و گونجاو نییە، تۆ گۆڕیتە بۆ کردە بە ناوێکی گونجاوتر کە لەگەڵ تەمەندا بگونجێ. بەڵێ یەک لەو شتانەی کە باسم کرد تازە لەو ئەو خاڵانەی کەوا پێویستە دایکان و باوکان ڕەچاوی بکەن ناوی سەردەمیانە بۆ منداڵەکانیان هەڵبژێرن. بەڵێ. سەردەمەکان ناوەکان بە سەردەمەکان دەناسرێنەوە. ئەگەر ئەمن بڵێم ئەوە ناوی با بڵێین خدرە یان ناوی ئیسماعیلە با بڵێین یان ناوی فڵانە ئەمە دەزانین ئەوە ئی ساڵی شەستەکانە. ئەگەر ئەمن گۆتم ئەوە ناوی با بڵێین عەبدولسەلامە یان ناوی کۆسرەتە یان ناوی سەفینە ئەوە دەزانی ناوی با بڵێین لە 80 لە بۆ نۆتەکانە سەروی نۆتەکانیشە. ئەگەر ئەمن گۆتم ئەوە ناوی با بڵێین ئالانە یان ناوی کۆڤانە یان ناوی شتێکی لەو بابەتەیە دەزانین ئەوە ناوەکەی سەردەمیانەترە تۆزەک. ئەو کەسەی کەوا ناوەکەی خۆی پێ ناخۆشە یاخود ناوەکەی سەردەمیانە نییە دەدرێ ناوەکەی خۆی بگۆڕی لە بۆ ناوەکی سەردەمیانە بەڵام چەندی زوو بکرێ ئەوە باشترە لەبەرئەوەی کە تاخیر بوو ناو دەبتە ناسنامەت ناوی خۆشت بگۆڕی ئەو کات دەبتە دوو ناو کە بۆ دوو ناو کێشەی لۆ دروست دەبیتن لە خەڵکی ناو خەڵکی بە ناوەک دەناسرێتەوە و لە دەزگا فەرمییەکان کەوا بە فەرمی ناوی خۆی بگرێ بە ناوەکی بانگ دەکرێتن و ئەو کێشەشمان هەیە خەڵکێکی زۆر هەیە ناوی خۆی گۆڕیە تەمەنا دەکا کەوا ناوی خۆی نەگۆڕیبا چونکە دەبی ناو و تەمەن هاوشێوە بن بەڵام دەکرێت پاشگرێک لە بۆ ناوی خۆت زیاد بکەی ئەو کەسانەی کەوا بە تایبەت نووسەر و کەسە دیارەکان جاری وایە ناوەکانی خۆیان بەدڵ نییە پاشگرێک لە بۆ ناوەکانیان زیاد دەکەن تەعویزی ناوەکەیان بکاتەوە یاخود هەر بەوەی بناسرێن. باش کاک سەعید دەمەوێت بزانم کە تێگەشتن و ئاستی ڕۆشنبیری کۆمەڵگا بەرامبەر بە ناوەکان چۆن هەڵەسەنگێنرێت بۆ نمونە کەسێک گەر ناوێکی نامۆی هەیە چۆنێتی مامەڵەکردن لەگەڵ ئەم ناوەیە یاخود هەزمکردنی ئەم ناوەی ئەم کەسە پێویستە چۆن بێت لەلایەن چواردەورەکەەوە زۆر جار ڕەنگە هەر بیکەن بە ناو نەتۆرەیەک بیکەن بە نەنگیەک بەسەریەوە کە ناوەکەی ناخۆشە ڕەنگە بە شێوازێکی ناشرینیش بانگ بکرێت. دەمەوێت بزانم بە گشتی کۆمەڵگە پێویستە چۆن لەگەڵ ئەم جۆرە بابەتەیە مامەڵە بکات ئاستی ڕۆشنبیری ئەم جۆرە بابەتەیە مامەڵە بکات ئاستی ڕۆشنبیری هاوڵاتیانی کوردستان چۆنە لەمڕۆوە؟ بەڵێ وەڵا بەداخەوە ئەو ئەو گاڵتە پێکردنە ڕوودەداتن بەرامبەر بەو کەسانەی کەەوە ناوی ناخۆشیان هەیە بە تایبەت لە تەمەنی منداڵیدا، هێشتا لە تەمەنی گەورەیی تۆزێک باشترە کە کەسەکە گەورە بوو ئەگەر ناوەکەشی ناخۆش بیتن کەسێک نایە گاڵتە بە ناوەکەی بکاتن بەڵام کە منداڵە بێگومان یعنی گاڵتەی پێ دەکرێتن دایک و باوکان بە پلەی یەک و مامۆستایان لە قوتابخانە چونکە چەندین کێشە دروست بووە چەندین ناخۆشی دروست بووە لە نێوان منداڵەکان چەندین منداڵ هەیە گلەیی لە داک و بابی خۆی کردیە لەبەر ئەوەی ناوەکەی ناخۆشە و لە قوتابخانە منداڵەکانی کەوا لەگەڵینە گاڵتەی پێ دەکەن. مامۆستایان پێویستە زۆر زۆر ئاگەداری ئەو قوتابیانە بن کەوا ناوی نەشازیان هەیە کەوا ناوی نەشازیان هەیە ئەو ئەو ڕۆشنبیرە بڵاو بکرێتەوە لە ناو کۆمەڵگا کەوا ئەوە بەخۆی ناوی لە خۆی نەنایە ئەوە کە ناوی لێندرایە منداڵ بووە نازانی ناوی ناوی لێندرایە چێ کە گەورە بووە ئەو ئەو زانیتی کە ناوەکەی ئەو واتایی هەیە ئەو کەسێکەوە ناوی لێنایە لاوانەیە ئەو بڵین ناڵین تۆمەتبارە بەڵام دەڵین ئەو هەڵەی کردیە کە ئەو ناوەی لێنایە ناخۆشە. یان دوور و درێژە زۆر یان ناگۆترێ بەس گۆتنی زەحمەتە یان واتایەکی نەشازی هەیە. پێویستە کۆمەڵگە لە خێزان ڕا، لە قوتابخانە ڕا و دەزگا ڕاگەیاندنەکانیش کار لەسەر وەی بکەن ئەو کەسانەی کەوا هەڵگری ناوی ناوی واتاداری ناخۆشن یاخود ناوی درێژ و بێمانان نەبنە هۆی گاڵتەجاڕی. ئەو ئەو قەناعەتە دروست بی کە بە خۆی ناوی لە خۆی نەنایە ناوی لێنرایە. بەڵێ کاک سەعید سپاس بۆی کام بەیانی میوان بۆم بی سپاس بۆ ڕوونکردنەوە و زانیاریانی کە بێمە و با بینەرانی ئێن ئاڕ تیشدا ماندوو نەبین.